چایخانەی کلتوری سۆران دیمەنێکی جیاواز و سەرنجڕاکێشی هەیە و بە کەلوپەلی دێرینی کوردەواری ڕازێنراوەتەوە. ئەمەش دیمەنێکی سەرنجڕاکێشی بە چایخانەکە داوە و جگە لە دانیشتوانی شارەکە گەشتیارانیش ڕووی تێدەکەن. خاوەن چایخانەکە دەڵێت چایخانەکەمان شوێنێکی ئارام و هێمنە و دوورە لە نێرگەلە و ژاوەژاوی دۆمینە. هەموو چین و توێژێکی شارەکەش ڕووی تێدەکەن. چایخانەی کەلتوری سۆران بۆ سۆران و باوڵێن بۆ ئەو شەقامە زۆر پێویست بوو، یعنی توانیتی تا ڕادەیەکی زۆر جێگای خۆی بکاتەوە لە ناو دڵی گەنجان و با بڵێم هەموو چین و توێژەکان. خەڵکێکی زۆر شەوانە سەردانمانەکە و لێرە توانی کات بەسەر ببا و دابنیشی، یعنی چایخانەکەمان دوورە لە نێرگلە و لە هەموو یاریکردنی دۆمینە و کۆنکان و شتانە هیچ تێدانی، یعنی چایخانەیەکە بە شێوازێکی کەلتوری، بە شێوازێکی کۆنەوە، یعنی دانیشتن لەگەر یەک گەنجەکان لێک خڕ دەبنەوە و توانیتی مەسەرەن خەرک لێرە یەکتر دەناسی و. سەردانیکارانی چایخانەی کەلتوری سۆران دەڵێن، چایخانەکە بووەتە جێگرەوەی مۆزەخانە و شوێنە کەلتورییەکان، بە جۆرێک زۆرینەی کەلوپەلە بەکارهاتووەکانی سەردەمی باوباپیران لەناو چایخانەکەدا نمایش کراون، هەروەها چایخانەکە هەموو چین و توێژەکان دەتوانن پشووی لێ بدەن. بێگومان هەم وەکو دیمەنەکە وەکو دیزاینەکە کە کلتوریە شوێنی هەموو تەمەنەکانە بەڕاستی بە تایبەت ئەوانەی کە یادگاری زۆریان هەیە لەگەڵ فۆلکلۆر لەگەڵ کلتوری کوردەواری کە دێنە ئێرە هەست بە ئارامیەکەن ئەگەڕێنەوە سەردەمانە کە پێشتر ئەو شتانە لەناو هەموو ماڵەکاندا هەبوو. ئەو ئێستا کە سەیری ئەو دیمەنانە ئەکەن دڵیان پێ خۆشە بەڕاستی. ئای کات شتی زۆر خۆش بە تێبەڕێ ئەکرێن ڕاستی ئێستا ئەمە بەخۆ تەڵەوەی داخلینە زۆرە گەڕێن دێنە دەرێ زۆر شتی زۆر خۆشە ئەو ئاو هەوایەکەی لە هەموو شتێکی خاصە و چایخانەی لە کلتوری وا تا هەموو شتی کلتوری زۆر باشترە لە برم کە شۆیە چتکە بیتم بە مۆدێلی بچێت یۆشتانە نا. گرنگیدان بە شوێنە کەلتورییەکان کارێکی گرنگە و وەبیرهێنانەوەی ڕەسەنایەتی گەلەکەمانە، هەمان کات وا دەکات هاوڵاتیان و گەنجان بۆ ساتێک پشوو بدەن و ئەو دەروونە ئارامە و ئەو ژیانە سادە و بێ گرێوگۆڵە ئەزموون بکەن کە سەدان ساڵ باو و باپیرانمان و نەوەکانی پێش خۆیان بەسەریان بردووە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.